بەڵێ سڵاوی خواتان لێبێم کاتتان باش دیارە ڕۆژی ڕابردوو ئەو ڕێکەوتنەی کە لە نێوان حکومەتی مامبەسەرچووی هەرێم و با بڵێن ئەمریکا بڵاو کرایەوە سەبارەت بە ڕێکەوتنێکی نەوت و گازی کاردانەوەی بە دوای خۆیدا هێنا و باز لەوە کرا ئەم ڕێکەوتنە ڕێکەوتنێکی ناڕوونە و هەروەها پێچەوانەی دەستوریشە یانی هەر دوێنێش یانی حکومەتی عراقی بەیاننامەیەکی بڵاو کردەوە کە تیایدا باسی لە نادەستوری بوونی فرۆشتنی نەوت و گازی هەرێم کردووە کە پێشتریش لە دادگای فیدراڵی ئەمە بە یاسایەک لای کرابووە کە حکومەتی هەرێم ناتوانێت بە شێوەیەکی سەربەخۆ مامەڵە بە نەوت و گازی هەرێمەوە بکات بەڵام لە پڕێکدا ئەم ڕێکەوتنە یانی کاردانەوەی گەورەی بەدوێدا خۆیدا هێنا و هەروەها باس لەوە کرا ئەمە مەترسیەکی ترە لەسەر ئایندەی هەرێمی کوردستان و هەندێک بابەتی ئابووری تر من لێرە لەگەڵ بەڕێز مامۆستا حیسامەدین لە ڕێکخراوی ئابووری ناسان و متەدای ئابووری کوردستان قسە دەکەم بزانین کاریگەری ئەم ڕێکەوتنەوە دەرەنجام و دەراویشتەکانی چییە بە تایبەتی دەراویشتەی سیاسی و ئابووری ئوستاز گیان سوپاس بۆ جەنابت بۆ ئەو دەرفەتە خۆتان بینیتان ئەم ڕێکەوتنە کرا سوپاس دەکەم ئەو ڕێکەوتنە چۆن بینن و پێتان وایە ئەمە ڕێکەوتنە لە بەرژەوەندی هەرێمە یاخود جارێک تر هەرێمی کوردستان دەخاتەوە کۆمەڵێک فەراغی ئابووری و هەروەها عێراقیش لەم بابەتە تا چەند پێدوایە بێدەنگ بێت. خۆی وەبەرهێنان وەبەرهێنانی دەرەکی باشە بۆ هەرێم یانی ئەوە زۆر سوود بەخشە بەڵام ئەوەستێتە سەر جۆری وەبەرهێنانەکە ئایا ئەم وەبەرهێنانی کێشە دروستەکە یان نا و کێشە لەگەڵ بەغایە چۆن دروست دەبێت ئایا دادگای فیدرالی دێتە سەر خەت یان لە دادگای دەرەوە سکاڵا ئەکرێ ڕێکاری یاسایی ئەگیرێتە بەر، ئەمانە نازانین هەڵوێستی عێراق چۆن ئەبێ، بێگومان یانی پێیان باش نییە و وەکو دەرەکەوێ لە بەیاننامە و لە هەڵوێستیانە کە ئەوان لەگەڵ ئەم گرێبەستانە نین. و ئەڵێن پێچەوانەی دەستوورە و ئیتر زۆر بە شێوەیەکی وا باسێکەن کە ئەوان بە هیچ شێوەیە پشتگیری ناکەن و دژێ وەستنەوە. ئیتر نازانین دژوەستانەوەیان لە چ هەڵوەستێکا ڕەنگەداتەوە، ئایا یاساییە، لە دەرەوە ئەبێ، لە ناوەوە ئەبێ، ڕێگای لێ ئەگرن بۆ ئەوەی بفرۆشرێ، ئیتر کۆمەڵێ ڕەنگ با بڵێین پەرچەکردار و ڕەنگدانەوە ئەبێت، بەڵام تا ئێستا لە بەیاننامەیایە ئیتر بزانین ڕێکاری چی ئەگرنە بەر. ئێوە خۆتان چۆن یانی لە گرێبەستەکە ئەڕوانن؟ پێتان وایە ئەم گرێبەستە چۆنە؟ وەڵای ئەبێ حکوومەتی هەرێم بیری کردبێتەوە لەوەی کە کە ئەمە ئایا بە سوودی ئابووری چەنێک داهاتی بێ بۆ هەرێم و چەنێک سوود دەگەیەنێ بە هەرێم و لەو لاشەوە لە ڕووی سیاسیەوە چەنێ داهاتی چەنێک ڕەنگدانەوەیە بێ و سوودێ بێت ئەو نازانین یانی ئەو کۆمپانیایانە قەوارەیان چەنە کاریگەریان چۆنە لەسەر لەسەر ئاستی بڵێین لەسەر ئاستی ئەمریکا، لەسەر ئاستی نێودەوڵەتی، ئایا ئەمریکا پشتگیری ئەو کۆمپانیایانە چەنێک ئەکات کاتێک کە کێشە دروستەکا دروست ئەبێ لە نێوان هەرێم و لە نێوان بەغایا، ئەمانە کۆمەڵێ کۆمەڵێ بابەتە. یانی ئایا حکوومەتی هەرێم وردەکاری کردووە لەمانەیە و کێشەی ئێمە لەوەشایە کە ئێمە داهاتی نەوت و داهاتی غاز و ئەوانە ناشەفافە. یانی هەرچی داهات زیادەکا ئێمە هەر ئەوەیە ئەو موچەیە بە پچڕ پچڕ ئەگات و یێت و نایەت و تاخیرە بێ و ئیتر ئایا بودجەی وەبەرهێنان کوا و پرۆژەکان چۆن ئەڕوا بەڕێوە ئەو ئەو بودجەی تری عێراق کە لە عێراق دانراوە بۆ هەرێم ئەوە چی بەسەر دێت و لەم لاشەوە موچەی مانگی دوانزە نادرێ ئەدرێ دراوە ئەمانە کۆمەڵێ بابەتن یەعنی ئەم نەوتەی کە تا ئێستا ئەڕوا و نازانین داهاتی بۆ چووە چی ئەمانە ئەمانە هەڵەیەکی گەورەیە یەعنی ئەبێ ساغ کرێتەوە ئەبێ شەفافانە بۆ خزمەتی خەڵک بەکار بێ بۆ خزمەتی هاوڵاتیان ئەم حکوومەت دانەنراوە یان حزب دانراوە بۆ خۆی کەسابەت بکا و پارە کۆکاتەوە یان چەند کەسێک پارە بۆ خۆیان گیرفانیان پڕکەن ئەگەر ئەگەر شتی وا هەیە ئەمانە هەمووی هەڵەیە و هەموویشی سبەینێ بەرەو ڕووی لێپرسینەوە ئەبێت ئەوها نامێنێ بەم بەم بارودۆخەی ئێستا لەبەرەوە هەر وەبەرهێنانێ بکرێ وەکو ڕای. بڵێین ڕایەکی با بڵێین لە ئاستی نێودەوڵەتی لەسەر ئاستی ئێرە لە باری لە مافی مرۆڤەوە بێ لە شەفافیەتی نێودەوڵەتیەوە بێ لە هەر بابەتێکەوە بێ پێویستە هەموو داهاتێک بۆ کێ بۆ هاوڵاتیان بێ بۆ خزمەتی هاوڵاتیان بێ بەڵام ئێمە ئەوە نابینین لێرەیە و ئەمەیە یعنی ڕاو بۆچوونەکان ئەگەر ئەگەر کۆمپانیایەکی قەوارە گەورەی خاوەن توانایە لە ئەمریکا و ئەمریکا لەسەری یەتە وەڵام پاش ئەوەی کێشە دروستە بێ لە نێوان هەرێم و بەغایا ئەمە ڕەنگبێ لایەنێکی ئەرێنی بێ بەڵام ئەگەر کۆمپانیایە بێ سبەینێ ئەمریکا لەسەری نەیەتە وەڵام و ئێمە کێشەمان بۆ دروست بێ لەگەڵ بەغایا ئەوەیان نەرێنیە. سەرچاو. سپاس دەکەم. بەڵێ ئەوە بەشێک لە زانیاریەکان بوو لەسەر کاردانەوەکان لەسەر ئەو گرێبەستەی حکومەتی ماوەسەرچوی هەرێم لەگەڵ کۆمپانیایەکی ئەمریکی یان با بڵێن ئەمریکا کردوێتی واژۆی کردووە لەسەر مەسلەی فرۆشتنی گاز لە مەودوا لە بەشێک لە کێڵگەکانی سنووری پارێزگای سلێمانی کە دەوترێت بەبێ ڕەزامەندی عێراق سەرڕایەوەی کە بڕیاری دادگای فیدراڵی هەیە بۆ قەدەغەکردنی فرۆشتنی نەوت و ئەمە سەرپێچی دەستوریە ئەمە کاردانەوەی زیاتری لێدەکەوێتەوە.